بێزار لە هەموو شتێک. دوێنێ شەو جانتاکەی کۆکردەوە بڕوا. بێزار لە پەنجەرە کە تەنیا بەسەر درەختێکی لاواز و غەمگین ناڕوانێ. پەنجەرەیەکی درۆزن کە تەنیا تریفەی نەخۆش و دەنگی بولبولی نەخۆشی بۆ هێنێ. بێزار لە با کە بەردەوام لە دوورەوە بەدەستی بەتاڵەوە دێ. بێزار لە قەڵەمەکەی کە پڕ بووە لە حەرفی کۆن، لەم مەرەکەبە شینەی پڕ بووە لە وشەی خنکاو، لەم پەڕەسپیانەی بێ ئەوەی لەسەریان بنووسێت پڕ بوون لە شێعری ڕەش. دوێنێ شەو جانتاکەی کۆ کردەوە بڕوا. بێزار بوو لە دەرگاکان کە دەستێک نییە لێیان بدە. دەرگا کە هیچ پۆستەچیەک، هیچ میوانێک نایدۆزێتەوە. نەکەس لێوەی دێت و نەکەس لێوەی ئەڕوا. بێزارە تا خوا حەزکات لەم دەرگایانە. بێزارە کە نە ئەچوونە سەر شەقامێکی جوان، نە دەریایەکیان لێ دیارە. دوێنێ شەو جانتاکەی کۆ کردەوە بڕوا. بێزار بوو لە پێخەفەکەی خۆی کە پڕ بوو لە بێخەوی کۆن، لە خەیاڵ کە وەک نەخۆش لەسەر دۆشەکەی کەوتون، لە خەون کە وەک چا بەسەر بالیفەکەیدا ڕژاون، لە هیوا کە عومرێکە بێدەنگ لە نزیکیەوە خەوتون، لە ئاواتی کۆن کە لە پیریدا وەک چەرچەفەکەی ڕەش بوون. دوێنێ شەو جانتاکەی کۆ کردەوە بڕوا. بێزار بوو لە ماگردانە خامۆشە، لە سەرمای سەر دیوارەکان، لە جلە کۆنەکانی کە بۆنی کەسێکی تریان لێهات، لە وێنەکانی کە مستیان لە دیوارەکانەدا، لە کاتژمێرەکانی کە مستیان لە ڕۆژە ساردەکانەدا. بێزار جانتاکەی پێچایەوە بڕوا. کراسەکەی کە دەبوو بۆ مردن لە بەریکان، ئەو شانانەی کە تەمی سەرسەری خۆی پێشاناکردن، پێڵاوەکانی کە هیچ ڕێگایەکیان نەبینی بوو، نەشتەرەکانی کە لە ڕۆحی خۆیەوەشان، چەقۆکانی کە دڵی خۆی پێترسان. هەموو شتێکی پێچایەوە بڕوا. لە بیری چوو چەند بێزار لە دەرگاکان، چەند ئەترسێت لە ڕێگاکان، چەند ترسناکە دەرەوە، چەند ترسناکە شارەکان. هەر هێندەی گەیشتە بەر دەرگا ئەزانێت کووچەکان چ سامێک ئەکەن بە بەریە. هەر یەکەم هەنگاوتەیەکە بێزاری بچووکی ژوورەکەی باشترە لە بێزاری دنیا. بێزاری بچووکی ژوورەکەی باشترە لە بێزاری دنیا.